بە نسبەت سودان. ئەوجا وەرن لەو گەرمای وەڵڵاهی حەسوودیمان پێ دەبرد، یعنی حەسوودیمان بە غیرەت و هیمەت و غیرەتی ئەو کابرایە دەبرد کە لەو گەرمای لەوێندەر بە ڕۆژی دەبیتن. خاڵێکی تر کە ئینسان زۆر ئەجر و پاداشت بۆ خۆی خڕکاتەوە لەو مانگەدا، لە یەک وەقت لە یەک وەقتدا ئەتوو زیاتر عیبادەتێک ئەنجام بدەی. مەسەلەن چۆن؟ تەمان ڕۆیشتن لە بۆ مزگەفتێ عیبادەتێکی سەر بەخۆیە، ڕۆیشتن لە بۆ مزگەفتێ عیبادەتێکی سەر بەخۆیە، لە ناو ڕۆیشتنەکەی سەڵەواتی لێ دەدەم، ئەوە عیبادەتێکی تکەیە. قورئانی دەخینم، ئەوە عیبادەتێکی تکەیە. زکری خوای گەورە دەکەم، ئەوە عیبادەتێکی ترە. چونکە پێغەمبەر ئەفەرمی عەلەیهی سەڵات وسلام ئەو کەسێک کە دێتە نوێژێ هەر شەقاوەکی داوێ خوا خێرێکی لێ دەنووسی و گوناحەکی لێ ڕەش دەکاتەوە. ئەوە بەتەنێ بەس شەقاواوێشتن بەبێ دەنگی. باشە ئەگەر لە ناو ڕۆیشتنەکەش سەڵەوات لێدا هەر سەڵەواتەک دەخێر، ئەگەر لە ناو ڕۆیشتنەکەت قورئانت خوێند لەبەرت بوو هەر حەرفەک هەر حەرفەک دەخێر، ئەدی لە ناو ڕۆیشتنەکەی کەوا زکرت کرد ئەوەش ئەجر و پاداشەکی بێحیساب. سبحان الله. کەواتە ئینسان دەتوانی لە یەک وەقتدا کۆمەرێک عیبادەت خڕکاتەوە. ئیبن عومەر دەفەرمی ڕەزای خوای لێبێ ئێمە لە خزمەت پێغەمبەری دادەنیشت عەلەیهی سڵاو وسلام 100 جاران ئەو زکرە 100 جاران ئەو زکرەمان دەکرد کە دەیفەرمووتن. حديثك پیغمبر خوا عليه الصلاة والسلام دفرمي ربي اغفر لي وتب علي إنك أنت التواب الغفور. يعني صد زار أصحاب دفرمي لخزمت پیغمبر خوا عليه الصلاة والسلام هر يك ببيدن هر يشي صد زار أو ذكري عندك بزانة تمشاكا أو ذكرى دو أوي تدايا دو خلاطي تدايا. خلاطي يكم ذكرى، خلاطي دوم استغفاره. أخذ ذكر جدايا واستغفار جدايا. استغفار طلب المغفرة عبادتي كيا، ذكر تسبيحاتش أوش عبادتي كيا، دانشتنيش كدا دانيش وذكر يادي خواي دكي أوش عبادتي كيا. يعني تسي عبادتان عندك ليك وقت دا ذاك براستي. أم مسألة زور زور إنسان اهتمام بيبدا، يعني كل هرزوينك استا أما دانشتين لمزقوتي ونيا أنقو هاتينا لو تراويح عبادتك ودانشتنتان لبو محاضرة عبادتك كيه، هر علاقة لك التراويح كينية، بلكو دانشتن لمجلسي علم دا أو عبادتك سر بخويو وأزرو پاداشتی سر بخوشی هەیە. لەبەرەوەی پێغەمبەری خوا دەفەرمی عەلەیهی سەڵات وسەلام إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. میوانەکانی ماڵی خوا، سەلام و ڕەحمەت و بەرەکاتی خوای پەروەردگارتان لەسەر بێ و داواکارم لە خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی طاعەت و عیبادەتمان لێ قبوڵ بکا. خۆشەویستەکانم، لە دەربارەی ڕەحمەت و بەزەیی خوای پەروەردگار سزای توندی خوای پەروەردگار خەڵکی دوو تەرەف و وەسەتێکن، یەعنی دوو لایەنی پەڕگیر و ناوڕاسێک و مامناوەندێک. خەڵکانێک هەن زۆر تەئمین بوون لە عەزابی خوا، دڵنیا بوون ئەڵێن خوا بە ڕەحمە، هەرچی ئەکەن ئەڵێن خوا بە ڕەحمە. خراپە بە هەموو نەوعەکانی، گوێنەدان بە فەرزەکان و بە واجبەکان، هەر کاتێکیش بتەوێ ئامۆژگاریان بکەی، بتەوێ نەسیحەتیان بکەی ئەڵێن خوا بە ڕەحمە. لە هەمان کاتا تەرەفێکی تریش هەیە کە ڕێک پێچەوانەی ئەم تەرەفەن و لەو سەرەوەن، زۆر بێ ئومێد بوون لە ڕەحمەتی خوا. ئەوەندە بێ ئومێد بوون لە ڕەحمەتی خوا، بێ ئومێدیەکە وای پێیان کردووە چۆکیانی شکاندووە، ناتوانن خواپەرستی بکەن چونکە ئەترسن، بێ ئومێدن، ئەڵێن ئێمە ئەوەنە گوناحمان هەیە، تاوان و گوناحەکان دای پۆشیوین، ئیتر مەجالمان نادا تۆبە بکەین، هەرچی بکەین قەت خوا لێمان خۆش ناوێ، چونکە ئێمە چەندین ساڵە گوناح ئەکەین، تاوان ئەکەین، گوناح گەورە نەماوە ئێمە نەیکەین. زۆر بێ ئومێد بوون لە ڕەحمەتی خوا. لە ناوڕاسیشا کۆمەڵێکی مامناوەند هەن کە ئەوانە ئەهلی حەقن، ئەوانەی ئەم دیو ئەمانە کۆمەڵێکن لە ڕاستیا لە قەدیما پێیان وتراوە مورجیئە. پێیان وتراوە مورجیئە یەعنی کۆمەڵێکن هەر بەردەوام وا دەرەخەن کە خوا بە ڕەحمە و ڕەجایان هەیە، بیر لە عەزابی خوا ناکەنەوە، بیر ناکەنەوە کە خوا تۆڵەشی هەیە، سزاشی هەیە. ئەمانی تریش کە پێیان ئەوترێ بێ ئومێدەکان، یا القانطین من رحمە اللە، ئەمانەش بە هەمان شێوە وازیان لە هەموو شتێک هێناوە و بە بیانووی ئەوەی کە خوا تازە لیان خۆش نابێت. هەردوو تەرەفەکە گومڕا بوون، سەریان لێ شێواوە. خوای تەعالا لە قورئانی پیرۆزە لەسەر زمانی پێغەمبەر یەعقوب عەلەیه السلام کاتێ بە ڕۆڵەکانی ئەفەرمێ لە ئایەتی 87ی سورەتی یوسفا خوای تەعالا باسێکە کاتێ کە بێ ئومێد ئەبن لە یوسف و لە دۆزینەوەی یوسف ئەفەرمێ یا بنی اذهبوا فتحسسوا من یوسف وأخیه انه لا ییأس من روح اللە الا القوم الکافرون. کەسانێک بێ ئومێد ئەبن لە ڕەحمەتی خوا کە بێ دین و کافرن. ئینسانی ئیماندار بێ ئومێد نابێ لە ڕەحم و بەزەیی خوای پەروەردگار. لە هەمان کاتە خوای تەعالا دەربارەی ئەمانی تر کە هەموو شتێک ئەگەڕێننەوە بۆ ڕەحمەتی خوا و ئەڵێن خوا بە ڕەحمە خۆیانی پێ ئەخەڵەتێنن، خوای تەعالا ئەفەرمێ لە سورەتی ئەعرافا ئایەتی 99 خوای تەعالا ئەفەرمێ ئەفەئەمینوا مەکر اللە، باشە ئەمانەی وا ئەوەی نەشیێ ئەیکەن و هەر ئەڵێن خوا بە ڕەحمە، باشە ئەمانە لە لە تۆڵەی خوا تەئمین بوون؟ لە سزای خوا، لە ناوبردنی خوا تەئمین بوون و تەواو دڵنیا بوون؟ یانی دڵنیا بوون لە مەکری خوا؟ افامنوا مکر اللە فلا یامن مکر اللە الا القوم الخاسرون کەسانێک تەئمین ئەبن دڵنیا ئەبن لە سزا و تۆڵەی خوای پەروەردگار کە خەسارۆمەند و دۆڕاو بن. بۆیە خۆشەویستەکانم ئە ئەم دوو تەڕەفە بە ڕاستی هەردیان تیا چوون، هەردیان قوڕبەسەر بوون، بەدبەخت بوون، لە ڕێگا لایان دا. لە ڕێگا ڕاستەقینەکەی ئیسلام، لەوەی کە ئێمە 17 جار لە ڕۆژێکا بەس لە فەرزەکانە داوا کەین خوای گەورە لامان نەدا لەسەر ئەم ڕێگایە. اهدنا الصراط المستقیم، خوایە بمانخەرە سەر ڕێگای ڕاستەقینە. صراط الذین انعمت علیهم، ڕێگای ئەوانەی کە نیعمەتی خۆتت ڕشتە سەریانە. کێن ئەوانە؟ الذین انعم الله علیهم من النبیین والصدیقین والشهداء والصالحین، ڕێگای پێغەمبەران، ڕێگای ڕاستگۆیان، ڕێگای شەهیدان، ڕێگای پیاوچاکان. ئەمەی ناوڕاستەکە ڕێگای ئەوانە. غیر المغضوب علیهم، نەک ڕێگای ئەوانەی کە خوا لێیان تووڕە بووە کە سەرتەڵەکەیان جوولەکەیە. ئەمانە کە خوا لێیان تووڕە بووە و کە هەموو شتێک ئەڵێن خوا بە ڕەحمە، ئەمە سەرکردایەتی ئەمە جوولەکە ئەیکا. ولا الضالین، و نەک ڕێگای ئەوانەیشی کە گومڕا بوون کە سەرکردایەتیەکەیان نەسارا ئەیکا و ئەوانەی کە بەخۆیان ئەڵێن مەسیحین. ئەمان هەموو شتێک ئەڵێن ڕەحمی خوا، ئەمانیش بێ ئومێد بوون لە ڕەحمەتی خوا و بۆیە وازیان لە فەرز و ئینەکان هێناوە و ئەڵێن تازە ئێمە هەر جەهەنمین. خوا پەنامان بدە. ئێمەی ئیماندار خەتە وەسەتەکەین. طبعا ئەمەی کە ئەیڵێم لەناو ئیماندارانیشا هەیە، بڕوا بکەن کۆمەڵێ زۆر لەم جەماعەیە، کۆمەڵێکیش هەیە لەمانی تر، بەڵام خەتی وەسەتیشمان هەیە کە ڕێگای حەقە و ڕێگای خوای پەروەردگارە کە زۆرێک لە ئومەتی ئیسلام هێشتان لەسەری ماون، کە ڕێگا ناوڕاستەکەیە کە ئێمە لە سزای خوا ئەترسین کاتێک واجباتەکانمان بەجێ نەهێنین، ئەترسین خوا سزامان بدا، بۆیە ئەو ترسەوەمان پێکا بگەڕێینەوە جێبەجێی بکەین. کاتێک حرامێکەکەین ئەترسین، ترسی سزای خواوامان پێکا ئەگەڕێینەوە، ترسین خوا لێمان تووڕە ببێ. لە هەمان کاتیشا قەت بێ ئومێد نابین لە تەوبەکردن، ئەڵێین خوا بە ڕەحمە، خوا بە بەزەییە، ئێمە کە تەوبە بکەین و بگەڕێینەوە بۆ لای خوای تەعالا لێمان خۆشە بێ. پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم لە حەدیثێکی قودسیە ئەفەرمێ کە حەدیثی قودسی ئەوەیە کە لە خوای گەورەوە ئەیگەڕێتەوە، پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەنا عند ظن عبدی بی، ئەفەرمێ خوای تەعالا فەرموویەتی من بە گوێرەی گومانی عەبدەکانمم. ئەوان چۆن گومان ئەبەن، چی گومانێکیان هەیە بەرامبەر بە من، منیش بە گوێرەی ئەو گومانم. وأنا معه إذا ذكرني فإن ذكرني في نفسه ذكرته في نفسي، من لەگەڵیام ئەگەر بێت و منی لەبیر بێ، ئەگەر منی لەبیر بێ و منی لەبیر نەچێ من لەگەڵیام. فإن ذكرني في نفسه، ئەگەر لەناو دڵی خۆیا منی بکەوێتەوە بیر، منیش لەلای خۆما باسێکەم. وإن ذكرني في ملأ، ئەگەر لەناو کۆمەڵێ خەڵکا باسی من بکا، ذكرته في ملأ خير منهم، من لەلای کۆمەڵێکا باسیانەکەم کە زۆر لەو کۆمەڵەی ئەوان باشترن، یعنی تاوانیان کەمترە و چاکترن کە کۆمەڵی مەلائیکەکانن. وإن تقرب إلي بشبر تقربت إليه بذراع، ئەگەر عەبدەکەم یەک هەنگا یەک بست لە من نزیک ببێتەوە، یەک بنس بە گەرمیانی خۆمان یەک بنس لە من نزیک ببێتەوە، من یەک باڵ لێی نزیک ئەبمەوە، من یەک باڵ لێی نزیک ئەبمەوە. وإن تقرب إلي بذراع، ئەی ئەگەر ئەو یەک باڵ لە من نزیک ببێتەوە، تقربت إليه باع، ئەوە ئەو کاتە من بە گوێرەی ئەوەی هەردوو باڵی درێژ بکە ئەوەندە لێی نزیک ئەبمەوە. وإن أتاني يمشي، ئەگەر عەبدەکەم بەڕێکردن بێ بۆ لای من، أتيته هرولة، من بە هەڕوەلەکردن دێم بۆ لای ئەو، بەڕاکردنێک بەڕێکردنێک وەکو ڕاکردن وابێ لە بەینی ڕاکردن و ڕێکردنە. ئەم حەدیثە طبعا برا بەڕێزەکانم، خوشکە بەڕێزەکان،. مەقسەد لێی چییە؟ مەبەست لێی لەم حەدیثە چییە؟ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆ ئەمە ئەفەرموێ؟ تاوەکو ئێمەی ئیماندار بێ ئومێد نەبین لە ڕەحمەتی خوای پەروەردگار و بیشزانین بە تاعەت نزیکە بیتەوە لە خوا نە بێ ئومێدە بین وەکو ئەمان کە بێ ئومێد بوون ئەڵێن تاوانەکانمان غەرقی کردوین و تازە مەجالی تەوبەمان نەماوە نەش وەکو ئەمان پشتی لێ ئەکەینەوە و ئەڵێین تەواو خوا بە ڕەحمە و لێمان خۆشەوێ. ئێمە ئومێدمان بە ڕەحمەتی خوا هەیە بەڵام ئەزانین ڕەحمەتی خواش بە کردەوە و بە کردار جێبەجێ ئەکرێ. ئەوەتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە خوای پەروەردگارەوە بۆمان ئەگەڕێت ئەگێڕێتەوە لە حەدیثێکی قودسیا و پێمان ئەفەرمێ خوا ئەفەرمێ ئێمە بە گوێرەی من بە گوێرەی گومانی عەبدەکانم من بەرامبەرم ئەگەر ئەوان زکرم بکەن یەعنی زمان بجولێننەوە زکر بکەن خوایان لەبیر بێ قورئان بخوێنن دوعا بکەن بپاڕێنەوە لە خودی خۆیانا و لە بەینی خۆیان و خوایا بپاڕێنەوە لە خوا و زکری خوا بکەن و خوایان لە یاد بێ منیش ئەوانم لە یادە و باسیان ئەکەم لە خودی خۆما ئەگەر لەناو کۆمەڵێ خەڵکا هەڵسن بە باسکردنی خوا و باسی نیعمەتەکانی خوا و گەورەیی خوا و شەریعەتەکەی خوا بۆ خەڵکی بکەن من لە کۆمەڵێکا باسی ئەوانەکەم و یادی ئەوانەکەم زۆر لە کۆمەڵەکەی ئەوان باشترن. ئەگەر ئەو بیەوێ یەک بست لە من خۆی نزیک کاتەوە بە کردەوەی چاک، بە عەمەلی باش، بە جێبەجێکردنی فەرزەکان، بە دوورگرتن لە خراپەکان و لە حەرامەکان و لە تاوانەکان، ئەگەر ئەو یەک بست هەوڵ بدا خۆی نزیک کاتەوە، من یەک باڵ خۆمی لێ نزیک ئەکەمەوە. ئەگەر ئەو یەک باڵ خۆی نزیک کاتەوە، من بە دوو باڵی کراوە خۆم نزیک ئەکەمەوە لێی. ئەگەر ئەو بە ڕێکردن بێ بۆ لام، من بە هەڕوەلەکردن دێم بۆ لای. خوای تەعالا ئاوا دێتە دەممانەوە، بەڵام بەو مەرجەی ئێمە ئەم ڕێگا وەسەتە لەبیر نەکەین. بەو مەرجەی ئێمە ئەم وەسەتە لەبیر نەکەین. نە بێ ئومێد بین لە ڕەحمەتی خوای تەعالا وەکو ئەوانەی بێ ئومێد بوون و وازیان لە هەموو شتێک هێنا، نەش وەکو ئەوانەی تر کەوا دڵنیان تەئمینن لە مەکر و لە سزای خوای پەروەردگار، خوا پەنامان بدا ئەوانیش گومڕا بن و سەریان لێ تێک چوو. یەکێک لە پیاوچاکان پرسیار ئەکا لە عالمێک و زانایەک پێی ئەڵێ، هل تعرف رجلا مستجاب الدعوە، کەسێک ئەناسی کە دوعای قبوڵ بێ تاوەکو من بڕۆمە لای داوای لێ بکەم دوعام بۆ بکا؟ فەرمووی نە. ولکنی اعرف من یستجیب الدعوە، فەرمووی نەخێر کەسێک ناناسم دوعاکەی قبوڵ بێ سەتاسەد بڵێم بڕۆ بۆ لای و تا دوعات قبوڵ بێ، بەڵام من کەسێک ئەناسم و زاتێک ئەناسم کە وەڵامی دوعاکان ئەداتەوە کە ئەگەر داوای لێ بکەی چەند تاوانبار بی چەند گوناحکار بی ئەگەر بەڕاستی بەڕاستی ڕووی تێ بکەیت و لێی بلاڵکێیتەوە لێت خۆشە بێ و دوعاکانتیش قبوڵەکا بەس بەڕاستی فێڵی تیا نەبێ، درۆی تیا نەبێ، نیفاقی تیا نەبێ، دووڕوویی تیا نەبێ، ڕیای تیا نەبێ، لەبەر خاتری خوا ڕوو بکەیتە خوا بە ڕاستی و بگەڕێیتەوە بۆ لای خوای تەعالا وەڵامت ئەداتەوە. احتضر شاب فبکت امه، گەنجێک کەوتە سەرە مەرگ و حاڵەتی مەرگ و دایکی دەستی کرد بە گریان بەسەریا، ئەمیش وتی، یا امی. لو ان حسابی یکون بین یدیک فما تفعلین بی، فەرمووی دایە گیان ئەگەر من حیسابی ڕۆژی قیامەتم بکەوێتە بەین دەستی تۆ، تۆ چیم پێکەی؟ قالت ارحمک، فەرمووی دایکی وتی بەزەیم پێتا دێت و ڕەحمت پێ ئەکەم، دەی فەرمووی فاللە ارحم بی منک، وتی خوای گەورە لە تۆ بەڕەحمترە بەرامبەر بە من، مەگەر نافەرمێ من لە دایکتان بەڕەحمترم بەرامبەرتان، بۆیە پێویست بە گریان ناکە دایە من ئەچمەوە بۆ لای زاتێ کە لە تۆ بەڕەحمترە بەرامبەر بە من. ئینسانی ئیماندار ئاوا بە ئومێدەوە ئەگەڕێتەوە بۆ لای خوای. بەڵام ئەم ئومێدە وای پێ ناکا واز بێنێ لە ئەدای واجبات و دەست کا بە. کردنی حەرام و خراپەکان، یەعنی ئومێدەکەی وای پێ ناکات دڵنیای کا لە سزای خوای تەعالا. نەسیحەتی کابرایەکمان ئەکرد هەرچیمان ئەوت هەر ئەیوت خوا ئەرحەم الراحمینە، هەرچیمان ئەوت هەر ئەیوت خوا ئەرحەم الراحمینە. ئەی باشە وتمان ئەی قەی نا لە هەمان شوێنە کە خوای تەعالا ئەفەرمێ خوا ئەرحەم الراحمینە، هەر لە هەمان شوێنە خوای تەعالا ئەفەرمێ من شەدید العقابم، من سزام زۆر توندە. ڕاستە خوا لە هەموو بەزەییەک لە هەموو بە بەزەییەک بە بەزەییترە، بەڵام خوای تەعالایش لە هەمان کاتا سزای زۆر توندە، تۆڵەی زۆر توندە، ئینسانی ئیماندار ئەبێ لەو بەینەیا بژێ، ئە ئەوە ڕێگا ڕاستەکەیە خۆشەویستەکانم. داواکارم خوای تەعالا بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا، هیدایەتمان بدا، نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە، یاڕەبی خوایە بە شێوەیەک بین کە تۆ لێمان ڕازی ئەبی، کارێک نەکەین کە تۆ لێمان توڕە ئەبی، یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت، یاڕەبی خوایە ئە ئەم گەرمایە کە ئەیبینین کە تەحەمولی ناکەین و بەرگەی ناگرین، خەڵکانێک هەیە ئەتەقن و ئەمرن، خەڵکانێک هەیە تەواو تەواو ماندوو ئەبن، ئەی ئیتر ئەبێ سزای ڕۆژی قیامەت چۆن بێ خوایە داوات لێ ئەکەین خوایە لە سزای ئەو ڕۆژە بمان پارێزە یاڕەبی لە ئاگر و لە گەرمای ئەو ڕۆژە بمان پارێزە یاڕەبی خوایە بۆ جوانەکانی خۆت بۆ خاتر ئیسم. وان ضل لانه سيعود الى الحق ولکنی اخشی علی الانسان الذی لا یفکر وان اهتدی لانه سیکون کالقشة فی مهب الریح. مامۆستا ئەفەرمێ بە ڕەحمەت بێ ئەفەرمێ من لەو ئینسانە ناترسم کە بیرەکاتەوە، کە هۆشی هەیە، کە ژیرە، کە عەقڵی بەکار دێنێ، کە بیر لە شتەکان ئەکاتەوە، بە بێ عەقڵیانە بۆ شتەکان ناچێ، حەتتا ئەگەر گومڕاش ببێ من لێی ناترسم، چونکە لە ئەخیرا بە ژیری و بە عەقڵی خۆی ئەچێتەوە سەر ڕێگای حەق. ئینسانی عاقڵ هەر دێتۆ سەر ڕێگای حەق بەس من لەوانە ئەترسم کە عەقڵیان بەکار ناهێنن کە بیر ناکەنەوە کە کوێرانە شوێنی ئەم و ئەو ئەکەون ئەگەر حەتتا لەسەر ڕێگای حەقیش بێ ئە ئەوانە من لێیان ئەترسم چونکە وەکو پەڕێکیان پێ دێ بە هەواوە چۆن هەر بایەک بێت بە کەیفی خۆی ئەم دیو و ئەو دیوی پێ ئەکا ئە ئەوانە جێگای ترسانن بەڕاسی. جا خۆشەویستەکانم خوای تەعالا عەقڵی بە ئێمە داوە بۆ ئەوەی بیری پێ بکەینەوە لە قورئانا خوای تەعالا هەر بابەتێکمان بۆ ئەفەرمێ تەماشاکە لە ئەخیرا ئەفەرمێ لقوم یتفکرون لقوم یعقلون لأولی الالباب افلا تعقلون افلا تبصرون خوای تەعالا داوامان لێ ئەکا ئەم عەقڵ و ژیرەی کە خوای گەورە پێمانی داوە ئەو چاوانەی کە پێی ئەبینین ئە ئەو گوێیانەیشی کە شتی پێ ئەبیسین بەکاری بێنین ئێ ئەگەر بەکاری نەهێنی ئیتر سوودی چیە؟ بۆیە خۆشەویستەکانم ئاگامان لە خۆمان بێ.